یەکێک لە سزادراوانی بادینان بە دەستوپێکە لە پچەکراوی جارێکی ترە برێتەوە بەردەم دادگا. ئەندامێکی تیمی پارێزەرانی دەستگیرکراوانی بادینان ئاشکرای کرد. ڕۆژنامەنووس شێروان شێروانی لەسەر دوو کەیس لە دادگای لێکۆڵینەوەی دەشتی هەولێر لە کەسنەزان وتەی لێوەرگیراوە. هەڵێت بە دەستوپێکە لە پچەکراوی براوەتە دادگا. بەشدار حەسەن ئەندامی تیمی پارێزەرانی دەستگیرکراوانی بادینان لە لێدوانێکدا بۆ میدیاکان وتویەتی. ڕۆژنامەنووس شێروان شێروانی بە دەستوپێکە لە پچەکراوی براوەتە دادگای لێکۆڵینەوەی دەشتی هەولێر لە کەسنەزان. بەوتەی بەشدار لەسەر سکاڵای ئەفسەرێکی ناوچاکسازی تۆمەتی ساختەکردنی پەنجەمۆری گۆهدار زێباری وتە لە شێروان شێروانی وەرگیراوە. بەڵام ڕۆژنامەنووس شێروان شێروانی هەردوو تۆمەتەکەی ڕەت کردوەتەوە وتوێتی بێتاوانە لەو تۆمەتانەی خراوەتە پاڵی. لەگەڵ دەستپێکی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی مەسرور بارزانی، ژمارەیەک لە ڕۆژنامەنووسانی دهۆک و بادینان تۆمەتی جۆراوجۆریان بۆ دروستکراو خرانە زیندانەوە و سزا دران. بە ئاوتەی چالاکوانان و ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان، ئەوانە بۆ چاوشکێنی کردن سزا دران. تاوەکو کەس نەوێرێ ڕەخنە لە کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان بگرێت.